کاروان عەلی، ڕاهێنەری بواری فریاگوزاری سەرەتاییمە و دەرچووی پەرستاری مناڵانم لە پەیمانگای تەکنیکی سلێمانی و سوپاس بۆ خوا ئێستا هەڵگری دوو بڕوانامەی TOT مە لە بواری فریاگوزاری سەرەتایی. فریاگوزاری سەرەتایی تەبعەن کۆمەڵێک حاڵەت ئەگرێتەوە کە حاڵەتی پێوەدانی مارە و بۆ منە خۆر بردنە، گەشکەیە، کۆمەڵێک حاڵەتی ترە کە ئیشاڵا بەردەوام دەبین لە سەر تۆمارکردنیان و بە عەمەلی بۆ ئێوە ڕوون دەکەینەوە کە ئێوە کەسێکی پزیشکی نینە چۆن ئەتوانن لە دەرەوەی نەخۆشخانە لە دەرەوەی نەخۆشخانە هەوڵدەن چارەسەری ئەم کەسانە بکەن. ئەمڕۆ باسی پێوەدانی مار ئەکەین. پێوەدانی مار چییە؟ یاخود پێوەدانەکان چییە؟ تەبعەن لە وەرزی هاویندا ئەم پێوەدانانە زۆر زیاد ئەکا و هەروەها پێوەدانی مار یەکێکە لەوانەی کە ساڵانە لە جیهاندا کۆمەڵێک کەس پێی ئەمرێت بۆ ئێمە توانین بە فریاگوزارێکی سەتایی کە کەسێکی پزیشکیش نەبێ ئەتوانین چارەسەری بکەین. کۆمەڵێک حاڵەت هەیە لە فریاگوزاری سەرەتاییدا کە ئەتوانین چارەسەری بکەین لە پێوەدانی ماردا، ئەوان یەکێکە لەوانەی کە ئێمە نابێ بە هیچ جۆرێک ئەو هەڵانەی کە ئەکرێن لە فریاگوزاری سەرەتایی بۆ ماردا مژینی شوێنی پێوەدانەکەیە کەمە هەڵەیە ئەکرێت کەسێکی تریش توش بێ واتە ئەم شوێنەی کە پێوەدانەکەیەتی خوێنەکە بچێتە ناودەمی و ژەهرەکەی ژەهری مارەکە بچێتە ناودەمی ئەمەش تووشی پێوەدانەکە بێ دووەمیان بەس زۆر زۆر توند بەستنی شوێنەکەیە واتە شوێنی پێودانەکە زۆر توند نەبەسترێ کەمە بێتە هۆی ڕەقبوونی و ناتوانرێت خوێن بچێت بۆ ئەم شوێنە کە پێوەدانەکەی بەوەدراوە کە ئەمەش هەڵەیە وەروەها بریندارکردنی شوێنی پێوەدانەکەیە کە ئەمەش هەڵەیە ئەڵێت بە من برینداری کەم شوێنەکە شوێنەی کە پێوەدانەکەی پێکراوە خوێنەکە بێتە خوارەوە نەچێت بۆ دڵ لەبەرئەوەی دەبێت ئێمە بە زووترین کات هەوڵدەین خوێن بە هیچ جۆرێک نەگەڕێتەوە دڵ لەبەر ئەوەی بتوانین وروژمی خوێن بۆ شوێنی پێوەدانەکەیە کەم بکرێتەوە تاکو دابەش نەوێت ژەهرەکە بەسەر لاشەدا. کۆمەڵێک پێوەدانمان هەیە کە توانرێت لە پێشەوەی بگەیەنرێنە نەخۆشخانە فریاگوزاری سەرەتاییان بۆ بکرێت. فریاگوزاری سەرەتاییش ئاسانە، توانرێت هەر کەسێک لە بواری پزیشکیدا نەیخوێندبێ فریاگوزاری سەرەتایی فێر بێ کە یەکێکە لەو شتانەی کە لە وڵاتان بە دەرس ئەخوێنرێت لە مەکتەبەکان کە ئێمە بە گرنگیەکی تەواو بە فریاگوزاری سەرەتایی بدەین. ئیتر فریاگوزاری سەرەتایی لەم وەرزەدا زیاتر مار پێوەدان و دووپشک پێوەدان و و زەردەواڵە و هەنگە کە بە ئینسان وا دەدا. ئێمە باسی پێوەدانی مار ئەکەین ئەمڕۆ. پێوەدانی ماریش کە دوو جۆر مارمان هەیە، ماری ژەهراوی و ماری بێ ژەهر. ماری بێ ژەهر ئەوانەیە کە ئێمە لای خۆمان زیاتر پێی ئەوترێت ڕەشمار. ئەوانەی کە چۆن جیایەکەینەوە ئێمە دەتوانین لە دەرەوەی نەخۆشخانە یاخود خۆمان کە دێت نەخۆشخانە چۆن جیاکەینەوە ئەوانەی کە دوو کەڵپیان هەیە و شوێن کەڵپەکانیان دەرئەچێتەوە لەسەر پێستی ئەو کەسێک کە پێوە داوە ئیتر بە قاچیەوە دەیان هەر شوێنێک بە جەستەیەکی ئەو کەسەوە بدە ئەوە ئەتوانرێت ئێمە جیای بکەینەوە. ئەو هەڵە باوانەی کە خەڵک ئەیکات لە یاخود زۆر کەسی تر ئەیکات لە پێوەدان پێوەدانەکان بە تایبەتی پێوەدانی مار ئەوەیە کە شوێنی پێوەدانەکە بریندار ئەکەن واتە ئەڵێ با خوێنی لێ بێت ئەم خوێنە کە لێ هاتەوە ژەهری پێوە و با بڕوات ئەمە هەڵەیە نابێ هیچ جۆرێک ئەو شوێنەی کە لاتە بە چەقۆ یاخود بە موس یاخود بە ددان بیکە یاخود ئەوانەیە کە گاز لە شوێنەکە ئەگرێت بۆ منە کەسێک گاز لە شوێنەکە ئەگرێ و مژی لێدە تا خوێنەکە بێتە زۆر جار هەر ناو دەمی کەسەکە کەسەکەش توش ژەهراوی بوونەکە واتە دەبێتە دوو حاڵەت دوو ڕوودا بۆیە نابێ هیچ جۆرێک ئەم حاڵەتەشیان بکەیت وەروە کۆمەڵێک دەرمانی کوردەواریان داهێناوە کە لێ ئەدرێ بۆ مشی لە هەنجیرە یاخود هێلکەیە خرێتە سەری بۆی چارەسەر بکرێت ئەمە هەڵەیە نابێ هیچ جۆرێک ئەم هەڵانە بکرێت لە پێوەدانی مار یاخود بەستنی توندی شوێنەکەیە کە زۆر جار هەیە شوێنەکە زۆر زۆر توند ئەبەسترێت کە خوێن ناڕوات بۆ ئەم بەشەی دەستی یاخود ئەو شوێنەی کە پێوە داوە ئەوە بێت ئەگەر زۆر زۆر پێوە بمێنێتەوە وەکو تۆڕنکیایەتی توند ببەسترێت ئەو لەوانەیە ببێتە هۆی بڕینەوەی دەستی بۆیە ئاگەدار بن چۆن فریاگوزاری سەرەتایی بۆ کەسەکان ئەکەن بۆیە ئەبێت وریای ئەو هەڵانە بین کە نابێت بکرێن. کۆمەڵێک جیاوازی هەیە لە پێوەدانەکانی تر ئیتر زەرگەتەیە یاخود پێی ئەوترێت زەنگەسوورە یاخود زەردەواڵە یاخود دووپشک یاخود هەر ئەوانەی کە ژەهریان هەیە و ئاژەڵانەی کە ژەهریان هەیە و بە مرۆڤەوە دەن تەبعەن یەک جیاوازیان هەیە لەگەڵ پێوەدان بە مار ئەویشان ئەوەیە لە ماردا نابێت هیچ جۆرێک سەهۆڵ بەکاربێنی بۆ شوێنی پێوەدانەکە بەس لە پێوەدانەکانی تردا بۆ منە دووبشکە یاخود زەردەواڵە یاخود زەنگەسوورەیە ئاخرێتە سەهۆڵ ئەخرێتە سەر شوێنی پێوەدانەکە بەڵام بە direct ی نا واتە بە ڕاستەوخۆی سەهۆڵ ناخرێتە شوێنەکەی دوای پاککردنەوەی شوێنەکە ئێمە. دوای ئەوەی شوێنی پێوەدانەکەمان پاک کردەوە بە bandage ێک زۆر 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 شل نا زۆر زۆر توند نا بە مامناوەندی ئەیپێچین و سەهۆڵەکە خەینە سەر شوێنی پێوەدانەکە و هەتاکو گەیەنرێت بۆ نەخۆشخانە لەوێ کۆمەڵێک چارەسەری فریاگوزاری سەرەتایی بۆ کرێت. ئەو پێوەدانانەی کە باسمان کرد ئەو پێوەدانەی کە باسمان کرد ئێستا بە شێوەیەکی پراکتیکی پێتان ئەڵێین کە ئەم خاتوونە ئەم کچە جوانە مارێک پێوەداوە بۆ نمونە ئێمە چۆن بتوانین شێوازی پێوەدانی مارەکە واتە ژەهراوی یاخۆ بێ ژەهرە و چۆن چارەسەری بکەین بە شێوەیەکی عەمەلی تەبعەن کۆمەڵێک نیشانەی هەیە کە کەسەکە کاتێک ماری پێوەدە کۆمەڵێک ئاوە چاوی داخات و هەروەها سەری گێژە خوات ڕەنگە بەر ببێتەوە زۆر جار بێتە هۆی بورانەوەش بەڵام ئێمە سەیری دەکەین ئەم شتێک بە دەستی وەداوە ئەبینین دوو کەڵپەی هەیە ئەمە پێ وترێ ژەهراوی چۆن توانین چارەسەری بکەین و ئەم دەستەشی کە ئێمە نیشانی بدەین ئەمە کۆمەڵێک دندانی زۆر زۆر بچووکە کە کەڵپەیەکی لێگراوە ئەمە بێژەهرە واتە پێ وترێ ڕەشمار لەسەر دەستی هەیە ئێمە چی ئەکەین ئێمە توانین بە شێوەیەکی ئاسان چارەسەری بکەین تەبعەن سەرەتا ئەبێت کەمێک پاکی بکەینەوە شوێنی پێوەدانەکە لەوانەیە قوڕ یاخود ژەهر لەسەر پێستی مابێتەوە ئیتر بە normal saline یاخود بە دیسڵۆتە بە شتێک خاوێن یەکەینەوە جوان جوان دوای ئەوەی کە خاوێنمان کردەوە دەستی خاوێنمان کردەوە ڕاستەخۆ بە bandage ێک کە زۆر زۆر زەرورە bandage هەبم بێت لە بۆکسی فریاگوزاری سەرەتایی کە باسی بۆکسی فریاگوزاری سەرەتاییەکەین کە چ گرنگیەکی هەیە لە کاروباری ڕۆژانەماندا بۆیە ئەمە لەسەرەوە تاکو خوارەوە ئێمە بە bandage ئەیپێچین بەس نابێت بە شێوەیەکی زۆر زۆر توند بێ وەکو تۆڕنیکایەک دەبێت بە شێوەیەکی مام ناوەند بێ کە ئێستا لە قۆڵیەوە بە شێوەیەکی زەڕبی واتە نابێت ڕاستەخۆ بەسەر یەکەوە دابێ نەخێ بە شێوەیەکی زەڕبی تاکو خوارەوە ئەیهێنین. زۆر کەس هەیە کە بۆکسی فریاگوزاری سەرتانی ناو سەیارەکە یاخود لەگەڵ خۆ نایبا بۆ هیچ شوێنێک لەوانەیە لە ماڵەوە یان دوکانەکە هەیبێ بەس لەگەڵ خۆی نەیبردۆتە سەیرانێک لەوانەیە لە وەرزی هاویندا چونکە ئەم حاڵەتە زۆر ڕووئەدا کاتێک ئەچن بۆ گەڕان و سەیران بۆیە ئەگەر bandage یش نەبوو ئەتوانرێت شتێک دابندرێت شتێک دابندرێت بۆ نمونە پارچە قوماشێکی خاوێن لەچکێکی خاوێن دابندرێ ئینجا ئێمە چۆن چارەسەری ئەم حاڵەتە کەین دوای ئەوەی کە لەسەرەوە تاکو خوارەوە دەهێنینە ناو دەستی دوای بە پلاستەرێک ئەمە ئەپێچین واتە لە دەستی قایم مەکەین بۆ ئەوەی ئێمە دواتر بەس نابێ هیچ جۆرێک دەستی یانە شوێنی پێوەدانەکەی لە ئاستی دڵیا بێ چووە لە ئاستی دڵا وروژمی خوێن بۆ شوێنی پێوەدانەکە زیاد دەکات و و گەڕانەوەی ژەهرەکە بۆ ناو دڵ بۆ لای دڵ و دواتر دڵ پەخشی ئەکا بەسەر لاشەیدا ئەوە خراپە بۆیە ئێمە دەبێت لە خوار ئاستی دڵ دای بنین تاکو ورژمی خوێن بۆ شوێنە کەم بێتەوە تا ئەگەینن بۆ بنکەیەکی فریاگوزاری یاخود نەخۆشخانەیەک یاخود تەواری تاکو چارەسەرێکی سەتایی کە ئێمە بمان کردووە ئەوان چارەسەرەکە تەواو بکەن ئەوانەی کە تووشی پێوەدانی ماری بێ ژەهراوی بن کە باسمان کرد بەم شێوەیە ئێمە ئەتواندرێت باشە سەردانی نەخۆشخانە بکات ئەبێت سەردانی نەخۆشخانە بکات لەبەر چی لەبەر ئەوەی کە ئەم پێوەدانە لەوانەیە تووشی هەستیاری بکات تووشی حساسەتی بکات بۆیە کەسێک بۆ کەسێک ئەنەتۆمی کەسێکی تر بۆ کەسێکی تر جیاوازە ئەبێت سەردانی نەخۆشخانەکە بۆ دڵنیابوون لە تەندروستی خۆی ئەگەر نا وەکو وتمان بێ ژەهراویە و ئەمەی کە ژەهراویە فریاگوزاری 100% بە زووترین کات بگرێتە نەخۆشخانە کەسێک کە مار پێوەدا بۆ منە لە سەیرانە یاخود لە هەر شوێنێکی ترە یاخود کەسێکی جوتیارە زەراعەت ئەکات و لە زەراعەتەکە تووشی پێوەدانەکە بێ تەبعەن ئەو عەمەلیە فریاگوزاری سەرەتایەکە بە زۆر ئاسانە بە شتێکی زۆر بەسیت ئەکرێت ئەتواندرێت بهێنرێتە نەخۆشخانە بەس لەوانەیە شوێنەکە زۆر دوور بێ لە بنکەیەک بۆیە ئەوێ بەردەوام بەردەوام ئاگای لەم پێودانە بێ نابێت دەستی بەرز کرێتەوە و ئاگای لە هۆشی کەسەکە بێ ئایا هەناسە ئەدا یاخود دڵی لێدان نەکەوتووە چونکە ئەمە حاڵەتی ترمان هەیە جاری وا هەیە شوێنەکەی زۆر دوورە تاکو ئەگەێتە نەخۆشخانە لەوانەیە دڵی بوەستێ یاخود هەناسەی بوەستێ بۆیە ئەکرێت هەناسەی بوەستێت و دڵی هەر لێ بدا بۆیە ئێمە ئەبێ هەناسەی دەستکردی بۆ بکەین و ئەگەر هاتوو دڵیشی وەستا بە سی ئاڕ پی بۆ سی پی ئاڕی بۆ بکەین سی پی ئاڕی بۆ بکەین بۆ ئەوەی کەسەکە چۆن دەڵێن دووبارە ژیانی بۆ بگەڕێتەوە و لێدانی دڵی بۆ بگەڕێتەوە بۆیە زەرورە ئێمە تاکو بتوانین ئەگەر سەیارەی خۆشمان پێمان نەبوو ڕاستەخۆ تەلەفۆن بۆ 122 بکەین ئەمبوڵانس بۆی بگاتە نەخۆشخانە بۆ بە خێراییەکی زۆر تاکو چارەسەرێکی پێویست بۆ بکرێت زۆربەی جاریش لە ناو ئەمبوڵانسەکانیش ئەم پێداویستیانە هەیە کە ئەتوانرێت چارەس پێش ئەوەی بگاتە نەخۆشخانە چارەسەری بۆ بکرێت ئێمە ئەتوانرێت کە نەخۆشەکە هات ئەگەر کەسێکی لەگەڵ بوو تەبعەن مەعلوماتەکە لە کەسەکە وەردەگیرێت کە ئاگای لێ بووبێت ئاخر کەسەکە ئاگای لێ نەبوو لە نەخۆشەکە کە هۆشی هەبێت پێی ئەڵێ ئەوترێت کە جۆری مارەکە چۆن بووە، ڕەنگی چۆن بووە، شێوازی مارەکە چۆن بووە و چۆن پێیوەداوە و ئازاری هەبووە یاخود خورانی زۆر هەبووە، کۆمەڵێک پرسیار history لە نەخۆشەکە وەردەگرێت دکتۆر، دکتۆر دواتر ئەوەی کە. پرسیارەکانی لێ وەرگیرا ئێمە ئەزانین بە بەپێی ئەم پرسیارە ئەم وەڵامانەی کە ئەمانداتەوە ئەتوانین بە زووترین کات چارەسەری بکەین. بەس ئەگەر لامان ڕوون نەبێ شێوازی پێوەدانەکە یاخود جۆری پێوەدانەکە چییە ئەوا کەمێک قورسترە چارەسەری تاکوو بتوانین دژە ژەهر بۆم کەسە بەکاربێنین لە ڕێگای دەرزیەوە کە بتوانرێت بە شێوەیەکی چارەسەر بۆ بکرێت. ئێمە ئەوەشمان بیر نەچێ کەسێک کە ماری پێوە دەلەوانەیە بە تەنها بێ یاخود کەسێکیش لەگەڵ بێ کاتێک فریاگوزاری سەرتایی بۆ بکا ئەبێ هیچ جۆرێک لەو شوێنەی کە مارەکە پێوەدا بمێنێتەوە لەبەرئەوەی لەوانەیە ئەگەری دووبارە پێوەدانەوەی مارەکە هەبێت بۆ کەسی دووەم بۆ کەسی یەکەم نا بۆ کەسی دووەم ڕەنگە ئەگەری پێوەدانەکە هەبێت بۆیە بە شوێنەکە بە زووترین کات شوێنی مەترسیدارەکە جێ بهێڵن بۆ شوێنێکی ئارام و دەروونی ئەو کەسەی مارەکەی پێوەداوە ئارام کەیتەوە و دەروونی خۆشت ئارام بێ و توانای بڕیاردانت هەبێ کە ئەو کاتە بتوانی بە جوانترین شێوە دەستی بپێچیت و و قسەی بۆ بکەی واتە دەروونی کەسەکە نەخۆشەکە ئارام کەیتەوە بڵێ هیچ نییە سە چارەسەرت دەکەم بە زووترین کات چین نەخۆشخانە ئەمە ژەهرەکە وەسێنی ناگات ئیشاڵە بە دڵت بەم زووانە گەینە نەخۆشخانە و کۆمەڵێک عیلاج بۆ بکار دێت و تەواو بۆیە زۆر کەس هەیە نەخۆشەکە جێ جێ دێڵێت ئەچێت بۆ کوشتنی مارەکە بۆیە ئەمە هەڵەیە بۆیە ئەبێت بە زووترین کات چارەسەری نەخۆشەکە بکەین چونکە حاڵەتی واتە سانیە گرنگە لە فریاگوزاری سەرەتایە ئەتوانرێت بە یەک چرکە ژیانی کەسێک ڕزگار بکەی.